ناهێڵن ئەم دڵم بژێت خەیاڵی تاڵ مەمرۆ مەژی ئێستا کە لای من ئەڕوات ساڵ لە خۆمەوە ئەڵێم ئەبێ ئێستا بۆ کێ پێ بکەنیت نۆتەی ئەو دەنگە پڕ مەکرێت بۆ کامە لەو خاز بژەنیت ئەڵێم ئەبێ گرووتینەکەی هەر مابێت ئەو نازەی ئیکرد بە سەرما هێشتا کەش لە خوێنیا مابێت ڕاست پێم بڵێ یاروی تازەت هیچ شتێکی لە من ئەکات وەک من دڵەکەت ژیر ئەکات دڵی پێت خۆشەوە کو من برینەکانت ماچەکات یان هەستەکان تیلاکە من ئەی ئایا تۆ بۆ ئەو چۆنیت زوو زوو خۆتی لێشێت ئەکەیت کاتێک ئاشتی ئەکەیتەوە ئێستاش بە ماچ دەست پێ ئەکەیت ئەدی یادێکی شیرینمان هیچ کاتێک ئێشی پێداوی ڕوونتر بڵێم کەشی جێژوانی تێکداوی